دەرباز کۆسەر ڕەسوڵ کارژێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرپەرشاری بانگەشەی یەکێتی لە پارێزگای هەولێر لە سوارچەوەی بەشداریکردنی لە بەرنامەی بازنەی ڕەنجی کەناڵی ڕووداو ڕایگەیاند یەکێتی بەرنامەی نییە هێرش بکاتە سەر هیچ لایەنێکی سیاسی بەڵام ئەگەر هێرش بکرێتە سەر یەکێتی نیشتیمانی کوردستان دڵنیابن وەڵاممان دەبێت دڵنیابن لەوەکە هێرش بکرێتەوە هێرش بکرێتە سەر یەکێتی نیشتیمانی کوردستان جوابی خۆمان دەبێت و جوابیان دێن لە کاتی خۆیدا دەرباز کۆسەر ڕەسوڵ کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاشیگەیاند ئێمە حزبێک نین لە ڕێگەی سۆشال میدیا بتوانین خەڵک ئاراستە بکەین بەڵکو یەکێتی جەماوەری خۆی هەیە وتیشی قاعیدەی جەماوەری و تێکۆشەرەکانمان و شەهیدەکانمان و سەروەریەکانی ڕابردوو و شاهێدی ئەوە دەدەن یەکێتی چەند گەورەیە وەکو یەکێتی نیشتیمانی حزبێکی بچکۆڵە نینە ئێمە دابنیشین بڵێن وەڵاهی پێویست بکات بە هێرش دەنگکۆ بکەینەوە قاعیدەی ئێمە تێکۆشەرەکانمان شەهیدەکانمان سەروەریەکانی ڕابردوومان شاهێدی و گوداری ئەوە دەدەن کە قەبارەی یەکێتی و حەزمی یەکێتی چەند گەورەیە بۆیە پێویست بەوە ناکەمە بەڵا بە تەشکیلکردن و بەشکاندنی فلان و فیسار و فیسکە دەنگی پێکەوە بکەین بەڕاستی پێم خۆشە بە دەنگدەران و بینەران و خەڵکی کوردستان ڕابگەینم سەیری ڕابردوویان بکەن مێژوویان بکەن هەنی پێویست ناکات ئێمە بێندا بنیشین نەوەی نوێ قەوارەی نەوەی نوێ بێنین هاوشان شانبەشان یەکێتی نیشتیمانی کوردستان بڵێن وەڵا حەزمی نەوەی نوێ دێستە منافەسی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەم دڵنیاتان دەکەمەوە لە هەولێر ئەو حەجمەشان نییە و ڕۆژی دەی دەش هەولێریەکان جوابی ئەو پرسیارەت دەنەوە کە نەوەی نوێ لەکوێ هەماهەنگیان هەیە لەکوێ هەماهەنگیان نییە من حەزەکەم بزانم لە بازنەی یەکی هەولێر هەیانە لە بازنەی دوو هەیانە لە بازنەی سێش هەیانە لەگەڵ کێ بەڵێ لەگەڵ کێ ئەگە بێ سەری کاندیدەکان بکەیت و تاکتیکی ئەم هەڵبژاردنە بکەیت دیارە ینی لەگەڵ کوێ نییە ینی تۆ کۆکە ئەوەی کەمە دەیبینین کە ئەوانە لە منافسن بۆ ئەو کورسانەی کە پارتی دیموکراتیک کوردستان بەجێ هێشتوونە سەبارەت بە دۆخی تەندروستی کا کۆسە ڕەسوڵ عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان سەرپەرشتاری بانگەشەی یەکێتی لە پارێزگای هەولێر ئاماژەی بە ئەوە کرد تەندروستی کاکۆسە زۆر باشە و قسەی دەبێت بە هەڵبژاردن تیشی لەگەڵ کاکشاڵاو درێژە پێدەری ڕێبازی کاکۆسە دەبین کوڕ باشە تەندروستی ئێستا ئەلحەمدوڵیلا سەحەتی باشە کاکۆسە قسەی جیاواز و تازەی ئەبێت بۆ ئەم بانگەشە بەدڵنیاوە کاکۆسە خۆت یعنی من با تۆزە باسی کاکۆسە بکەم یعنی پیاوێکە ئینسان من قەت وەکو باوک سێرم نەکردووە ینی نمونەی وەفاداریە و نمونەی ئازایەتیە فیداکاریە ینی بەدڵنیاییەوە کاکۆسرێت هەم ئاگاداری هەموو پرۆسەی هەڵبژاردنەوە لە چەند ڕۆژی داهاتوژا بەدڵنیاییەوە پەیامی خۆی دەبین گەشبینە بە دەنگەکانی یەکێتی هەلەسەرەتای دەستپێچی پرۆسەکەەوە کە ئێمە زۆر ڕەشبووی من کاکۆسرێت لە هەمومان گەشبینتر بوو قۆناغەکەی ئێمە جیاوازە بەڵام دڵنیاتان دەکەینەوە ینی کە من و شاڵاوی کە دوو براینە کە ئێستا لە ناو سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانی ئەمە درێژە پێدەری ئەو مەدرەسەی کاکۆسەت دەبین ینی کاکۆسەت مەدرەسەیەکە ئەلحەمدوللا ینی شانازیەکی گەورەیە بۆ ئێمە دایم لە بەرەی گەل بووە قەت ڕۆژێک چەکی تفەنجی بەرامبەر گەلەکەی خۆی بەرز نەکردێتەوە داکۆچکەرێکی سەرسەختی خاشک و کۆمەڵانی خەڵکی کوردستان بۆت بە دڵنیاوی ئەمە درێژە پێدەری ئەو ڕێبازە ئەو خەباتی ئەو دەبین دەرباز کۆسە ڕەسوڵ سەبارەت بە دووبارە وەرگرتنەوەی پۆستی سەرۆک کۆمار لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستان و دووبارە بوونەوەی دکتۆر بەرهەم ساڵح بە سەرۆک کۆمار ئاماژەی بەوە کرد ئەو پۆستە مافی یەکێتیە و دکتۆر بەرهەم ساڵح سەرۆک کۆمارێکی سەرکەوتووە کاک بەرهەم سەرۆک کۆمارە و بەدڵنیاییشەوە سەرۆک کۆمارێکی سەرکەوتوو بۆ تا ئێستا وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بە ئیستحقاقی خۆمانی دەزانی کە باسی ئەو شەراکەتە دەکەیت کە لە ڕابردوودا هەبووە لە سەردەمی جەنابی مامجەلالەوە کە پۆستی سەرۆکی کۆمار بۆ یەکێتی بووە کە ئێمە وەکو کورد پێداگرن دیسان پرسیارەکەم ئەوە بوو بەڵک پێداگری دەکەین ئێمە هیچ کاندیدەچکەمان نیە کۆکێشن لەسەر بەربژێرکردنەوەی کاک دکتۆر بەرهەم ساڵح هیچ کەسێک نییە کەەوەی من ئاگادار بم بڵێ وەڵام هاتۆتە پێشەوە بڵێ منیش خۆم تەرشعدەکەم بۆ سەرۆک کۆمار تا ئێستا کاک بەرهەمەوە ئومێدیش دەکەین دەنگەکانی کورد
لو عاسته دابن كبتوين همو مان بيكوا بربجري كان بوسره شو كمان بو خولي دهاتو لبش شي دي كي برنامكه دا در باسكو سر رسول راي گاند لغل گوران هاو بشكان مان زياتر لزياوز يكان مان اميدواري شين ريكود نكمان دريجه هبيتو دنيا لو ريگايوا زوربي دنگو كرسي كان بدز دهيني نو شري بدسيناني 5 بو 6 كرسي دكين لهولير اواش سرکوتنو دسکوتی چی گوریا ما کو چتی خو ما قاعده چ جماوری من هيا تنظیماتی خو من من هيا و بپی او تنظیمات او واقعی که هم مو یم کاندید ما داناوا و به ضرورش من زانی و لسر اساسی او هاو پیمانتی مان لګبرانی ګوران کړو که حساب ناولستی هاو پیمانی کورستان او بجاری مان کړو له پروسی حل بجاردن ام دلنیه لو رګای او توانی زور به دنګ کان او کورسکان مسوګر په مو کې چتی نشمانی کورستان له ولیر مو کې چتی نشمانی کورستان لګ بوست مې ګوران ام د معنی اگر پما یعنی شری پینس بو شش کورسی ما شش کاندید معنی بل ام توایم پینس مسوګر په کین او د سکوت چی ګوره او سرکټ نه چی ګوره شو او جې د خوشکری استمو کاکا کان کوکن با وانی ک ناراضی شنو وانی ک راضی نه همي هاتونه ته نو پروسو او همو حریص لسره وکي چيتي ودن کاني چيتي نشمانه کوسان کم نکا کارو مسعود گلی کردستان هولیر